کاتێک کە ئێمە تەڵەبی داواکاری لە ڕێگەی وەبەرهێنانەوە بۆ هێنانی کردنەوەی ڕیستۆرانتێکی پێنجەسێرە لەم شارە و هەموو ڕێکاری یاسایی و ئیداریەکانمان تەواو کردووە بۆ وەرگرتنی پڕۆژەکە لە ڕێگەی ئەندامانی ئەنجومەنەوە ئەم پڕۆژە لە ئێمە وەرگیراوەتەوە و دراوە بە کەسێکی کە دەرکەوت کە ئەم کەسە وەبەرهێن کە هاتووە ئامادە بووە هیچ ڕێکارێکی یاسایی و ئیداری تەواو نەکردووە بۆ وەرگرتنی پڕۆژەکە، ڕاستەخۆ پڕۆژەکە لەلایەن ئەندامانی ئەنجومەنەوە ڕادەستی کراوە دواجار بڕوا ڕێکاری ئیداریەکان تەواو بکا. بۆیە ئێمەش بڕیارمان لەسەرەوە لەسەرەوە تەعنمان گرتووە و لە خودی شارەوانی سکاڵامان تۆمار کردووە، سکاڵامان لە قایمقام و لە پارێزگاریش تۆمار کردووە کە وەها کارێکیان بەرامبەر بە وەبەرهێن کردووە. و لێرەوە من پەیامی خۆم ئاراستەی بەڕێز پارێزگاری هەڵەبجە و هەموو وەحدە یەکە ئیدارەکانی ئەم شارە ئەکەم کە ئەم کێشە چارەسەر بکەن و دوای وەش سکاڵای خۆمان ئاراستەی بەڕێز کاک قوباد و کاک پاڤێڵ ئەکەین بەوەی کە لە چەند ڕۆژی پێشترە ئاماژەیان بەوە دابوو کە ئەو کەسانەی کە بن بە ڕێگر لە بەردەم وەبەرهێنان لێپرسینەوەیان لەگەڵا بکرێ. ئێمە سەرەتا هەموو ڕێکارە ئیداریەکانمان تەواو کردووە بۆ وەرگرتنی پڕۆژەکە، شوێنی پڕۆژەکەش بۆ ئێمە دیاری کراوە، تەحدید کراوە کە پێشتر دراوە بە کەسێکی کە و لە کەسەکە وەرگیراوەتەوە بدرێ بە ئێمە بۆی پڕۆژەکە تەواو بکەین. یانی ئێمە هەموو رێکارەکانمان تەواو کردووە هەتا گەشتووە بەوەی کە پڕۆژەکە تەسلیمان بکرێ، بەڵام دواجار بە بۆنەیەوە کەسی وەبەرهێنی دووەم هاتووە، مامی کەسێکە لە ئەندامانی ئەنجومەن لە پارێزگای هەڵەبجە هاتووە پڕۆژەکەی یعنی بە کۆی دەنگ پڕۆژەکەیان شوێنی شوێنی پڕۆژەکەی ئەمان تەسلیم کردووە بەبێ ئەوەی ئەم کەسە ئەوراقێکی پێ بێ کە وەکو وەبەرهێن تەقدیمی کردوێ کە پڕۆژە دروست دەکا.